خوای گەورە و میهرەبان زۆر بە ڕەحمە زۆر میهرەبانە خوای گەورە بانگی گاورەکان دەکا کە دەڵێن عیسا کوڕی خوایە نەعوذ بالله کە دەڵێن مەریەم خوایە نەعوذ بالله کە دەڵێن عیسا خوایە چونکە خلافیان تایە عیسا خوایە کوڕی خوایە نەعوذ بالله هەرکی کوفرە خوای گەورە بانگیان دەکات دەفەرمێ ئەفەلا یەتوبون الی اللە ویستغفرون ئەی ئەو کەسانی کە عیسا و مەریەم دەکەنە شەریکی خوا و دەیکەنە کوڕی خوا نەعوذ بالله دەیکەنە ژنی خوا کچی خوا نەعوذ بالله مشتکان هەموو نەوعێکیان تایە هەندێک دەڵێ مەلایکە کچی خوایە کەواتە خوای گەورە بانگیان دەکا ئەفەرمی ئەفەلا یەتوبون الی اللە باشە بۆ ئێوە تۆبە ناکەن بۆ داوای لە خۆشبوون لە خوا ناکەن و بگەڕێنەوە بۆ لای ئەو خوای کە شەریک و هاوڵی نییە عیسا تەنها بەندەی خوایە پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم داوەرە تەماشاکە ئەمە ڕەحمی خوا بێ بۆ کەسانێک کە دەڵێن خوا شەریکی هەیە کە دەڵێن عیسا خوایە یاخود کوڕی خوایە دەڵێن مەلایکە کچی خوایە دەڵێن مەریەم خوایە نەعوذ بالله باشە ئەگەر بانگیانەکە خوای گەورە بۆ تۆبەکردن و بۆ گەڕانەوە بۆ لای خوا باشە ئەمە ڕەحم و میرەبانی خوا بێ بۆ کەسانێک کە شەریکی بۆ بڕیارەدەن ئەی ئەبێ ڕەحم و بەزەیی بۆ ئەو کەسانە چۆن بێ خوای گەورە کە دەڵێن ئەڵڵا ڕەبی ئەڵڵا پەروەردگاری ئێمەیە ئەبێ ڕەحمی خوا چۆن بێ بۆ کەسانێک کە دەڵێن سبحان ربی الاعلى پەروەردگاری من باک پاکی و بێگەردی بۆ پەروەردگاری بەرز و بڵندی من ربی الاعلى پەروەردگاری من پاک و پیرۆزە بێ شەریکە بێ هاوڵە سبحان ربی العظیم تۆ پاک و بێگەردی بۆ ئەو خوایە دەرەبڕی کە خوایەکی گەورە و بە دەسەڵات و بەرز و بڵندە. ئەبێ ڕەحمی خوا چۆن بێ بۆ کەسانی وەکو تۆ کە دەڵێ ئەڵڵا پەروەردگاری منە و شەریک و هاوەڵی نییە. خوا زۆر بە ڕەحمە بەڵام دەبێ ئێمەش ڕەحمێک بە نەفس و قەبر و قیامەتی خۆمان بکەین. کەواتە خوای گەورە بانگمان دەکا بانگی کافر و موسڵمان دەکا بانگی ئیمانداریش دەکات وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون خوای گەورە بانگی کافرەکان و ئیمانداران و هەموو کەسێک دەکات بەردەوام بڵێن خوای لێمان خۆش بە ئەستەغفیر الله تۆبە بکەن واللهی ڕەحم بە خۆمان بکەین و ڕێگای خوا بگرین خوا زۆر بە ڕەحمە لەگەڵ ئێمەدا لە دایک و باوکشمان بە ڕەحمترە یەکێ لە پیاوچاکان دەفەرمێ واللهی ئەگەر مخەیەرم بکەن بڵێن دایک و باوکت محاسبەت بکە یا خوای گەورە واللهی خوای گەورە هەڵدەبژێرم چونکە خوای گەورە زۆر لە دایک و باوکم بە ڕەحمتر بەڵام ئێمەش دەبێ خۆمان ئاگامان لە قەبر و قیامەتی خۆمان بێت گەنج و پیرمان باش و خراپمان با بگەڕێنەوە بۆ لای خوا تۆبە بکەین.